تەزویر و ساختەکاری ئەو کەلتورە قێزەونەی دوو حیزبی دەسەڵات لە ماوەی 27 ساڵی ڕابردوو گرنگیان پێداوە و بەهۆی سەختەکاریەوە درێژەیان بە دەسەڵاتیان داوە. ئەوان بەم تەزویرانەش نەوەستان لە هەڵبژاردنی سی ئەیلول بە هەزاران نفوس و جنسیەیان بە ناوی خەڵکەوە ساختە کرد و دەنگیان پێدا. جاران ئەگەر جنسیە و نفوسی مردوانیان بەکارهێنابێ ئەم جارە لە جیاتی زیندووان دەنگیان دا. دروستکردنی ڕێژەیەکی زۆری نفوس و جنسیە لەلایەن پارتیەوە لە سۆران مەترسی گەورەن بۆ سەر ژیانی هاوڵاتیان و ڕێژەی تاوان بەم سەختەکاریەوە زیاد دەکات. بە دەیان هاوڵاتی لە کاتی چوونیان بۆ دەنگدان دەنگیان لە جیاتی درابوو، سەرەڕای ئەوەی ئەو هاوڵاتیانەی نەچوون بۆ دەنگدان بە جنسیە و نفوسی ساختە دەنگیان لە جیاتی درا. هەر سێ لایەنی کۆمەڵ و گۆڕان و یەکگرتوو لە سۆران دوای کۆتاییهاتنی پرۆسەی دەنگدان سەرجەم ئەو سەختەکارییانەیان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی خستەڕوو کەوا حزبی دەسەڵات لە سۆران ئەنجامی دابوون. ئەم تەزویرە کە ئەکرێتن بە تایبەتی ئەو بەڵگەنامانەی کە تەزویرەکرێن ئەو بەڵگەنامانە بەڕاستی تاوانی زۆر گەورەیان لەوانەیە پێ ئەنجام بدرێتن بۆ نمونە بە ناوی من و بە ناوی تۆ بە ناوی هەر کەسێکەوە لەوانەیە بەڵگەنامە دروست کرابێت و ساختە کرابێتن لەوانەیە بەیانی بەو بەو تەسکەرە و بەو جنسیانە چەندین تاوان ئەنجام بدرێتن کە خەڵکێکی بەری لەوانەیە بەری بێتن لەو شتانە نەفەر هەیە چوار پێنج جنسی بۆ دەراتووە چوار پێنج تەسکەرە و هەویەی بۆ دەراتووە باشە بەوانە بەیانی هەر یەکە و بە ناوێکیشە ئەو کەسە بچێتن خۆی تەعیم کاتن بەو هەموو ناوانە چێ یعنی گرنتی ئەوە دەداتن کە ئەو کەسە جا ئەو کاتە چەندین بندیواری تر دروست دەبێت و ئەو کاتە بڵێن پەشێمان بوو نشتێکی هەڵەمان کرد. تزویر غش پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمیت من غشنا فلیس منا او من غش فلیس منی هەر کەسێک غەش بکات تەزویر بکات لەسەر ڕێبازی منیە لەسەر دینی منیە یان لە هەر لەسەر ڕێبازی ئێمە نیە جا ئەگەر هەم وەکو تاوانەکو خەتێکی ڕاست کە ڕێبازی ئیسلامە لەسەر خەتەی لایدایە یانەوە تۆکو ڕێبازی پێغەمبەری صلی الله علیه وسلم وەکو سنت تەماشا بکەیت بەڵام ئەو بە دقیقی دقیق دەگە ئەوەی کە لەسەر ڕێبازی پێغەمبەری نییە صلی الله علیه وسلم ئەو فەرموودەیەش پێم وایە هیچ کەسێک نییە لە ئێمە ئەگەر نەشی خوین بی تۆ گوێی لێ نەبی. دروستکردنی جنسیە و نفوز بە مۆری دەوڵەت بە ناوی خەڵکەوە دەچێتە بواری تەزویر و ساختەکاری و بەپێی مادەی 289 ی قانونی عقوباتی عێراقی هەر کەسێک نوسراوێکی ساختە کرد سزا دەدرێت بە بەندکردن کە ماوەی لە پانزە ساڵ زیاتر نەبێت. یاساناسێکیش داوا دەکات داواکاری گشتی لەسەر ئەم ساختەکارییە بێتە دەنگ و بێلایەنی خۆی بپارێزێ چونکە مەترسی بۆ ژیانی هاوڵاتیان هەیە. ئەمە یاسای سزای عراقی لە بابی پێنجەما لە فەصلی یەکەم لە مادە 275 بەدواوە باسی ئەم حاڵەتەی بۆ کردوینە هەر کەسێک هەر کەسێک هەڵبستێتن مۆری دەوڵەت یاخود ختمی دەوڵەت لەو شتانە بۆ لە نفوسە یاخود بڵێن لە جنسی عراقیە بەکار بێنێتن ئەوە سزاکەی بۆ بڕیوەتەوە یاسای سزای عراقی دە ساڵی لە بۆ داناوە کە ئەم کەسە عقوبە بدرێتن. گرنگیدانی هەردوو حزبی دەسەڵات بە سەختەکاری و تەزویر لە حوکمڕانی وایکردووە حکومەتێکی لەرزۆکمان هەبێت و یاساکانیشی تەنها لەسەر چینی هەژار و بێ پشتیواندا بسەپێندرێت و کاربەدەستانی بەهۆی دزی و ساختەییەوە ببنە ملیاردێر و هاوڵاتیانیشی لە دۆخێکی خراپ گوزەران بکەن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام. قەزای سۆران.